سڵاوتان لێ بەڕێزان، من ئوسامە ئەحمەدم. ئەمڕۆ شیکردنەوە و پێداچوونەوەیەکی چڕ و پڕ دەکەم بۆ ئەڵقەی چوارەمی زنجیرەی House of Dragon وەرزی دووە. ئەم ئەڵقەیە ئەڵقەیەکی زۆر زۆر تایبەت بوو، چونکە پێشتریش باس دەکرا کە ئەڵقەیەکی ناوازەیە، ئەڵقەیەکی زۆر باشە. هەندێک لە ڕەخنەگرەکان وایان گوت بوو کە ئەم ئەڵقەیە یەکێکە لە باشترین ئەڵقەکان کە تا ئێستا لە زنجیرەکان پەخش کرابێت. با زۆر درێژی نەکەینەوە، یەکسەر بچینە سەر شیکردنەوەی ئەڵقەکە. سەرەتا لە title ەکە هیچ شتێکی نوێ نابینین، یەکسەر دەچینە سەر ڕووداوەکانی ناو زنجیرەکە. سەرەتا دەبینین کە دیمن تارگێریان بەرەو کۆشکی پاشایەتی دەچێت، بەرەو ئەو شوێن دەچێت کە کۆشکی پاشایەتی لێیە. تەبعەن ئێمە دەزانین کە ئەو شوێنە ئێستا لە بەردەستی سەوزەکان و ئێگۆن و ئەوانەیە، بۆیە دەزانین کە ئەمە خەونە، ئەمە ڕاستی نییە. دواتریش کە دەچێتە ژوورەوە کارکتەری ڕنێریا دەبینێت کە دووبارە میلی ئالکۆک ڕۆڵەکەی دەگێڕێتەوە، دەبینێت کە لەسەر تەختی پاشایەتە. لەوێ هەندێک قسە دەکات بە زمانی Old Valyrian. Old Valyrian ئەو زمانەیە کە تەنیا ئەوانەی کە تارگیریانی ئەسلین دەزانن کە قسەی پێ بکەن، لەگەڵ هەندێک لە جادوگەران و ئەوانەی کە بڵێ تایبەت و maester ەکان، ئەوانە کە خۆیان فێرە زمانەکە دەکەن. ئەو زمانە پێشتر لە ڤالێریا بەکار هاتووە و ئەو زمانە تەنیا لە ڕێی تارگیرانەکانەوە گوازراوەتەوە بۆ وێسترۆس. جا لەوێ کاراکتەرەکەش کە دەبینین هەم تاجی پاشا جهێریسی کۆنی لەسەرە کە ئەو تاجە کاتێک ڕنێریا بچووک بوو پێی نەگەیشت بوو، هەر بۆیە دەزانین زیاتر دڵنیا دەبینەوە کە خەون و خەیاڵە، واتە ئەو شتە دەتوانم بڵێم ڕووی نەداوە لە کۆندا، چونکە کاتێک ڕنێریا گەورە بوو ئەو کاتێک کە تەنانەت خیانەت شتەکەی لێکرا لە دراگۆنستۆن، لەوێ تاجەکەی پێگەیشت لەلایەن ئێریکەوە، هەر بۆیە بە منداڵی ئەو تاجی لەسەر ناوە. تەنانەت جلوبەرگەکەشی ئەو جلوبەرگانە هی ئەو کاتن کە گەورە بووە و تەمام بووە. لەوێ کارکتەرەکە ئەخود بڵێن ڕنێریا بە دیمن تارگیان دەڵێت کە تۆ ڕقت لە منە تەنیا لەبەر ئەوەی براکەت منی بەسەر تۆ هەڵبژارد، تۆ ڕقێکت لە منە و دەتەوێت من لەناو ببیت. مەبەست لێرە ئەوەیە کە ئەو کارانە کە ئێستا دیمن تارگیران دەیکات و ئەو هەڵەشەیە کە هەندێک جار هەندێک شت دەکات زیاتر بۆ ئەوەیە کە خۆی دەربخات و خۆی بخاتە سەر تەختی پاشایەتی نەوەکو لایەنگری ڕنێریا بکات. جا لێرە دەبینی کاتێک دیمن تارگیریان سەری ڕنێریا لێ دەکاتەوە، سەری دەپەڕێنێت، تێدەگەین کە جۆرە خەیاڵێک جۆرە هەستێک لە ناخی دیمن هەیە کە ببێت بە پاشا و تەنانەت ڕنێریاش ناو ببات. جا دوای ئەوە دەبین کە نامەیەکی بۆ دێت لە خەو هەڵدەسێتەوە، تەنانەت دەستەکانیشی خوێناوین وەکو جۆرێک لە پەیامی پشتەوە پیشان بدات کە ئەو ئامادەیە تەنانەت دەستەکانیشی خوێناوی بکات لە پێناو ئەوەی کە بڵێن خۆی بکەوێتە سەر تەختی پاشایەتی، وەک جۆرێک لە حەز پیشان دەدات. ئێمە دڵنیانی کە دیمن تارگیریان هیچ هەوڵێک دەدات بۆ ئەمە یاخود نا، لە کتێبەکە وەک بڵێ شتێکی وا باس نەکراوە، بەڵام بەپێی گۆڕانکاریەکان بێ لەوانەیە شتانێک هەبن کە بڵێن چێشمەچێشم نێوان هەریەکە لە ڕنێریا و دیمن تارگیریان دروست بکەن. جا دەبینین کە بڵێن هەندێک نامە و شتی بۆ هاتووە، باس لەوە دەکرێت کە دیارە کریستن کۆڵ و ئەوانە هێرشیان کردوتە سەر ناوچەکانی ڕوکسبی و ئەوانە کە پێشتریش لە ئەڵقەی ڕابردوو بینیمان کە هێرشیان کردە سەر ئەو ناوچەیە. دەگاتە سەر ئەو شوێنێک کە دیمن تارگیریان دەچێت لەگەڵ یەکێک لە نێردراوەکانی تەلیەکان کۆ دەبێتەوە. طبعا بۆچی نێردراوەکانی تەلیەکان لەوێن؟ لەبەر ئەوەی پێشتر لە ئەڵقەی ڕابردوو باسمان کرد ئەو ناوچەیە کە ناوچەی هارنهۆڵ و ئەوانەیە لە بەردەستی تەلیەکان، واتە ئەو خانەوادانێک کە هارنهۆڵ و ئەو مەنتیقەی ڕیڤەرلاندس بە گشتی بەڕێوە دەبەن بریتین لە تەلیەکان. جا گرۆڤەر تەلی کەسێکی پیرە، کەسێکی پەکەوتەیە، هەر بۆیە ئەو نەیتوانیوە ئامادە بێ. کەسێکی تریان ناردووە بە ناوی ئۆسکەر تەلی، لەبەر ئەوەی باسم کرد کە گرۆڤەر تەلی کەسێکی پەکەوتووە، بۆیە ئەویان ناردووە تاکو لەگەڵ دیمن تارگیریان ڕێک بکەوێ. دەزانین کە دیمن تارگیریان و ڕنێریا بەگشتی سوپایەکیان دەوێ، هەر بۆیەش هاتوون هارنهۆڵیان داگیر کردووە تاکو سوپایەک لەوێ پێک بهێنن و وەک بڵێن سوپایەک دژی سەوزەکان دروست بکەن. لەوێ دیمن تارگیریان پێی دەڵێ کە سوپایەکم بۆ کۆ بکەوە، ئەو دەڵێ لەبەردەستی منە، لەبەردەستی گەورەکەمە، ئەویش پیر بووە. وەک بڵێن دیمن تارگیریان دەیەوێت کە ئەو بکوژێ، بەڵام ڕازی نابێ، منداڵەکە ڕازی نابێ، یاخود بڵێن نەوەی گرۆڤەر تەلی ڕازی نابێت و ئەوەیە کە دیمن تارگیریان داوای بینینی بلاکوچەکان دەکا. طبعا لە ئەڵقەی ڕابردوو بینیمان هەریەکە لە بلاکوچ هەروەها براکنەکان هەبوون کە شەڕی چەند نێوان ئەنجامدرا، پێی دەوترا شەڕی بەرنینگ میل یاخود ئاش و سوتاوەکە. براکنسەکان لایەنگری سەوزەکان، بلاکوچەکان لایەنگری ڕەشەکانە کە دیم تارگیریان ئەوان. هەر بۆیەشە دیم تارگیریان فرمان دەکات کە ڕێککەوتنێک یاخود بڵێن چاوپێکەوتنێک لەگەڵ بلاکوچەکان بکات، چونکە دەزانێت کە ئەوان دەسەڵاتی زیاتریان هەیە لە تەڵیەکان. دواتر ڕێنیز دەبینین کە توا بڵێن چەقی ئەم ئەڵقەیە، یعنی focus ی ئەم ئەڵقەیە بەگشتی زیاتر لەسەر ئەوە تا کۆتاییەکەش دەبینین. لەوێ چاوپێکەوتنێکی دەبێت لەگەڵ ئالن ئۆف هۆڵ. جا لە چاوپێکەوتنەکە دەزانی کە پێشتریش عنی پێم وانیە ئەوە بێتە بە spoil، پێشتریش هەندێک ئاماژە درا بۆیە ئەوە دەڵێ لەوێ لە چاوپێکەوتنەکە ڕێنیش جۆرێک لە هەست دەکات کە وەک بڵێن شێوەی ئەو کەسە ئاشنایە، شێوەی ئالن ئۆفۆڵ ئاشنایە. جا ئێمە دەزانین کە ئالن ئۆفۆڵ یەکێکە لە زۆڵەکانی کۆلیس ڤلاریان. جا تەنانەت ڕێنیسیش دەزانێت کە ئەو یەکێکە لە زۆڵەکان، لەبەر ئەوەی دەزانێت کە کۆلیس ڤلاریان زۆر لە گەشت و شت دەگەڕێ، بۆیە چەندان زۆر لەوانەیە لە ڕووباروشتەکان هەبن، هەر بۆشە وەک بڵێن دەیناسێتەوە کە ئەمە یەکێکە لە زۆڵەکانی کۆلیس ڤلاریان. تا طبعا هەم ئەو هەم ئالن ئۆفۆڵ هەمیش ئادەم ئۆفۆڵ کە براکەیەتی هەردووکیان زۆڵی کۆلیس ڤلێریان و لە داهاتووشدا ڕۆڵێکیان دەبێت لە ئەو جەنگە ناوخۆیە. لە وێنەی دواتر ئەلیسێن دەبینین کە جۆرە ئەژدیهایەکی لە دەستە، ئەژدیهایەکە وەک بڵێن پەیکەری ئەژدیهایەکی لە دەستە، لە کاتی بڵێن دەرگادانەکە ئەژدیهاکەی لێ دەکەوێت و ئەو کاتە وەک جۆرێک لە پەیام پیشاندانە کە ئەو جەنگە دەبێتە هۆی لەناوبردنی ئەژدیهاکان، دەبێتە هۆی لەناوبردنی ئەو خانەوادانە، وەک بڵێن ئەو کەوتنی ئەو ئەژدیهایە و لەناوچوونی ئەژدیهاکە پیشاندانی وێنەیەکی گشتی تەواوی زنجیرەکەیە. دوای ئەوە گراند مێستەرەکە دێتە ژوورەوە کە هەم کەسایەتێکی ئاینی هەمیش بابەتی چارەسەر و شتەکان ئامادە دەکەن، دەبین چارەسەرێکی ئامادە کردووە. ئەو بەلای خۆیەوە نازانێت کە چارەسەرەکە بۆ چییە، و چارەسەرەکەش بریتیە لە مونتی کە بە دیاریکراوی بۆ بڵێن سڕکردن و بۆ ئەو بابەتانە بەکاردێ، لە هەمان کاتدا بۆ بابەتی ناوبردنی دووگیانیش بەکاردێ. جا ئەو بەلای خۆیەوە وا پیشاندا کە نازانێ بڵێن بۆ چییە، نازانێت دڵنیاشنی کە بەڕاستی دەزانێت یاخود نا، بەڵام کە دواتر دەڕوا دەبینین کە ئەلیسێنت خۆی دەرمانەکە دەخواتەوە. جا پێش ئەوەی بێینە سەر بابەتی ئەوەی کە ئەلیسێنت بۆچ دەرمانەکە دەخواتەوە، پێش ئەوەی گراند مێستەرەکە بڕوا ئەلیسێنت داوای لێ دەکات کە لێی دەپرسێ ئایا دەکرێ ڤسێریس ڕای خۆی گۆڕی بێ. لێر تێدەگەین کە خەریکە ئەلیسێنتیش تەواو قەناعەتی بەوە دێت کە لەوانەیە ڤسێریس لە کۆتاییدا ئەو بڕیارە دابێت، چونکە ڤسێریس کەسێکی هەڵەشە نەبوو کە جەنگێکی ناوخۆی ئەنجام بدات و جەنگێکی ناوخۆی دروست بکات بەوەی کە قسەیەکی لە ئاخر لەحزەکانی گۆڕیوە. هەر بۆیەش خەریکە ئەلیسێنتیش گومان لەوە دەکات، بە تایبەتیش کاتێک گراند مێستەرەکە وەڵامێکی قایلکەری پێ ناداتەوە کە بڵێ دڵنیام یان ئەو شتانە، بەڵکو دەڵێ ئەو هەرگیز قسەی ئەوەی بۆ من نەکردووە، هەر بۆیەش دیسان زیاتر دەیخاتە گومانەوە. جا دوای ئەوە دەبینین کە ئەلیسێنت دەرمانەکە دەخواتەوە، دەزانین کە دەرمانەکە بۆ خۆیتی و بە دڵنیاییشەوە دەرمانەکە بۆ چی، دەرمانەکە بۆ ئەوەیە کە ئەو منداڵی لە ناویەتی بیکوژێت و لەباری بات کە لە کریستن کۆڵەوە بووە. جا ئەو بابەتە دواتریش دێتە سەر ئەوەی کە لارس سترۆنگەوە پێی دەزانێت و دێتە ژوورەوە. لەوانەیە بەگەیکی زۆرەوە لە داهاتوودا هەندێک گۆڕانکاری لە ڕووداوەکان دروست بکات. کۆبوونەوەی ئەنجومەنی ڕەشەکان دەبینین کە لەلایەک ڕنێریان لێون بۆ نازان چی بکەن، لەلایەک هێرشی سوپای کریستن کۆڵ و ئەوانە بۆ سەر هەریەکە لە ستۆکوەرث و ڕۆزبی دەستی پێکردووە و خەڵکانی ئەوێ کە لایەنگری ڕنێریا بوون هەمویان دەست بەسەر کراون و کراون بە لایەنگری سەوزەکان. بڵێن هەمیش لە هارن هۆڵ هیچ دیار نییە دیمن تارگیریان چی دەکات و لەوێ ئایا سوپای پێکهێناوە ئەوانە، هەر بۆیەشە چێشم و چێشم و بڵێن گرفتیان لە نێواندا دروست بووە و چاوەڕێن کە چارەسەرێک بدۆزنەوە. دوای ئەوە یەکسەر پیشان دەدات کە سوپای هەریەکە لە ستۆکۆرث هەروەها ڕۆزبی بڵێن کراون بە لایەنگری سەوزەکان، ناچار کراون کە لایەنی سەوزەکان بگرن، ئەوانەش کە لایەنی سەوزەکان ناگرن دەکوژرێن. ئەو شەڕە پێ دەگوترێت شەڕی دەسکندێڵ. دەسکندێڵ ئەو ناوچەیە شەڕی دەسکندێڵە، هەریەکە لە ستۆکوەرث هەروەها ڕۆزبی دەستگیر کراون و تەواوی خانەوادەکە کەوتنە دەستی بڵێن سەوزەکان. تەنیا خانەوادەی دارکرن سەرکردەکەیان خیانەتیان لێ دەکات، خیانەت لە سەوزەکان دەکات، یاخود دەتوانین بڵێن لایەنگری سەوزەکان ناکە، هەر بۆیەش لەلایەن کریستن کۆڵەوە دەکوژرێ. بەڵام لەوێ قسەیەکی زۆر جوان لەگەڵ کریستن کۆڵ دەکات، دەڵێ تۆ کاتێک کریستن کۆڵ دەڵێ کە تۆ بە شێوازێکی بڵێن نەرمونیان دەکوژم، ئەو بە کریستن کۆڵ دەڵێ کە تۆ بە شێوازێکی دڵڕەقانەتر دەمریت. ئەمە وەکو ئاماژە پێدانێکە لە داهاتوودا کە دەکرێت کریستن کۆڵ بە شێوازێک بمرێت. دواتریش نامەیەک بەنهێنی بۆ کریستن کۆڵ دێ، ئەمە دواتر بۆ مەمە دەردەکەوێت لە ئەڵقەکە کە ئەو نامەیە بریتیە لە پەیوەندی نێوان هەریەکە لە کریستن کۆڵ و ئێمن تارگریان کە بەنهێنی و بەدزی پلانیان گێڕاوە. کۆبوونەوەی ئەنجومەنی سەوزەکان دەبینی کە لەوێ ئێگۆن بڵێن هەڕەشەی ئەوە دەکات یاخود ئاماژە بەوە دەکات کە پێویستە هێرش بکەنە سەر هارنهۆڵ لەبەر ئەوەی کە دیمن تارگریان ئەوێ داگیر کردووە، پێویستە ئەوان کە ئەو شوێنە بەدەست بخەنەوە. بەڵام لە بەرامبەردا ئێمن دەڵێ کە نەخێر ڕوکس ڕێست شایەنترە کە ئێمە هێرش بۆ بەین. ڕوکس ڕێست کە قەڵایەکی بچووکترە، ئەو دەڵێ پێویستە هێرش بکەینە سەر ئەوێ. تەنانەت بۆشیان ڕوون دەکاتەوە کە ئەسڵەن ئێستا کریستن کۆڵ خەریکە. وەک بڵێن هێرش دەکاتە سەر ڕوکس ڕێست و ئامادەی دەکات بۆ ئەوەی ئەو ناوچەیە داگیر بکات. هۆکارەکەش چییە کە ئەو ناوچەیە داگیر دەکات؟ لەبەر ئەوەی ئەو ناوچەیە ئەگەر داببڕدرێنرێت لە دراگۆنستۆن، تەواوی خاکی وێسترۆس لە دراگۆنستۆن دادەبڕێت و ناتوانن بە یەکتری بگەن. هەر بۆیەشە دەتوانم بڵێم سوپا و شتەکان ناگەن بە ڕنێری و ئەوانە. دواتر ئێگۆن زۆر توڕە دەبێت کە دەزانێت کە هەریەکە لە ئێمۆند و کریستن کۆڵ دژی ئەو پلان دەگێڕن یاخود بە فەرمانی ئەو پلان دەگێڕن، هەر بۆیەشە خۆی لە ئێمۆند توڕە دەکات. دوای ئەوەش کە ئێمۆند بە های ڤالێریان قسە لەگەڵ ئێگۆن دەکات، وەک بڵێین باسی ئەوە دەکات کە ئێگۆن خۆی بە شتانێکی پروپوچەوە ئەوانە سەرقاڵ کردووە، هەر بۆیە ئەوان پلانێکی ستراتیژی بەهێزتریان داناوە. بەمەش وەک بڵێن تا ئاستێک ئێگۆن دەخاتە بەردەستی خۆی و ناچار دەکات کە بە قسەکانی ئەو ڕازی بێت. دوای ئەوە ئەلیسن دەبینی کە خەریکی گەرمکردنی هەندێک بەردە، ئەم بەردانە پێدەچێت وەکو ئامرازێک بەکاربهێنرێن تا ئازاری لەباربردنی منداڵەکەی کەم بکەنەوە. دواتر کە لاری سترۆنگ دێتە ژوورەوە دەزانیت کە تەنانەت ئەو بۆ ئەنجومەنیش بانگێشت نەکراوە، هەر بۆیەشە لاری سترۆنگ قسە شتەکانی پێی دەڵێت کە چی گوزەراوە لەوێ. لە هەمان کاتدا لاری سترۆنگ لەوێ دەرمانی مونتیەکە دەبینێ. ئێمە باگرێکی زۆرەوە دەزانین کە لاری سترۆنگ ئاگداری ئەو بابەتەیە، بە تایبەتیش لەبەر ئەوەی کە غوڵام و کارکەرەکانی ناو ژووری ئەلیسێنتی گۆڕیوە، ئەوانەی کە کار بۆ ئەو دەکەن ئەوانی لەوێ داناوە، بۆیە بە دڵنیاییەوە ئەو دەزانێت کە پەیوەندیەک هەیە لێوان هەریەکە لە کریستن کۆڵ و ئەلیسێنت. دوای ئەوەش باس لە بڵین ئەو کتێب شتان دەکات کە ئەلیسنت لەوێ خەریکە دەیخوێنێتەوە، بۆیش گومان دەکات کە لەوانەیە ئەلیسنت بە دوای شتێکی تایبەتدا بگەڕێ، بە تایبەتیش کە لەوانەیە بابەتەکان مێژوویی بن، چونکە کتێبەکان باس لە مێژوو شتی تارگەریان دەکەن. بۆیە وەک بڵێن لای سترۆنگ گومانێکی بۆ دروست دەبێت کە ئەلیسنت بە دوای شتێکەوەیە. لێرەش زیاتر تێدەگەین کە تەنانەت ئەلیسنت بە تەواوی لێ بێ ئەمەل بوو، ئەگەر ڕاستیەکانیش ئەوە بن کە ڤسێریس ئەو بابەتەی نەویستووە، بەڵام تازە تەواو لە شتەکە دەستی شۆشتەوەتەوە کە بڵێن جەنگ و شت ئەنجام دەدات. لەبەر ئەوەی دەڵێت کە لایەنگرانی هەریەکە لە ڕنێریا و ئێگۆن هەریەکەیان باوەڕ بەوە دەکەن کە خۆیان دەیانەوێت، هەر بۆیەشە تازە جەنگەکە هەر ڕوودەدات و پێویستە کەسێک لە کۆتایی لەسەر تەختی پاشایەت دابنیشێت، واتە ئەو بابەتەی مێژوو شتەکە هیچ لە وەزعەکە ناگۆڕێت. بەڵام لەگەڵەوەشدا تەنانەت دواتریش دەبینین کە هێشتا بە دوای ڕاستیەکانەوەیە بزانێ ئاخۆ ئەم ڕاستی بوونی هەیە یاخود نا. دوای ئەوە دووبارە دەگەڕێنەوە هارنهۆڵ، لەوێ دەبینین کە دووبارە دیمەن خەونێشتی بۆ دروست دەبێت کە لە دەرەوە کەسێک دێت و دواتر بە دوای دەکەوێت. ئێمە سەرەتا وا هەست دەکەین کە ئەمە ئێمۆند بێ، بەڵام کە ئاور دەداتەوە دەبینین کە دیمەن تارگەریان خۆیەتی، بەڵام لەسەر شێوازی ئەیمن و تەنانەت چاویشی گیراوە. ئەمە بە بابەتێک دەبێت بە spoil باسی ناکەم لە داهاتوودا ڕوودەدات، بەڵام وەکو پیشاندانێکی لێکچوونی نێوان هەریەکە لە ئێمۆند و دیمنە دەبین هەردووکیان لەلایەن بڵێین چ برایە یاخود برازایە هەر بابەتێکە هەردووکیان لەسەر تەختی پاشایەتی کراون. هەردووکیان بە جۆرێک دەتوانم بڵێم شایەنتر بوون بە تایبەتی لە بابەتی هێزەوە. هەردووکیان بە یەکتری سەرسام، بە تایبەتی ئەیمن چەند جارێک بینیومانە کە بە جۆرێک لە هەڵسوکەوتەکانی وا تێدەگەین کە بە دیمن سەرسام بێ. هەر بۆیە لێکچوونێکی زۆر لە نێوان ئەو دوانە هەیە تا ئاستێکی زۆریش ئەو دوانە کە جەنگەکە زیاتر بەڕێوە دەبن، بە تایبەتی لە بابەتی جەنگی بڵێن عەسکەری و ئەوانە زیاتر شتەکان لەبەردەستی ئەوانەی و ئەوانە کە وەک بڵێن شتەکە دەجوڵێنن. دوای ئەوە دیمن تارگەریان وەک بڵێن لە خەونەکەی هەڵدەستێتەوە، کاتیش هەڵدەستێتەوە لەو شوێنەیە کە ئالیس ریڤەرسی لێ دا. لە ئەڵقەی ڕابردوو باسمان کرد کە ئالیس ریڤەرس زیاتر وەکو جادوگەرێک وایە، کەسێکی زۆڵە. دواتریش دیمن تارگەریان دەزانێت کە ئەوە زۆڵە کاتێک دەڵێ ریڤەرس، ئەوانەی کە لەو ناوچەیە بوون و زۆڵ بوون نازناوی ریڤەرسیان لێنراوە، وەک ئەوانەی کە لە باکوور ئەوانەی کە زۆڵن لەوێ نازناوی سنۆیان لێدەنرێت، بەڵام ئەوانەی کە لە ناوچەی ترایدێتن نازناوی ریڤەرسیان لێدەنرێت. لەوێ دەبین کە خەریکی ئەنجامدانی بڵێن هەندێک لە جادو شتی وایە. جا پێ دەچێت ئەو خەون و شتانەی دیمەن لەوەر دوو هۆکار بێت، لایەک دەکرێت ئەو خەیاڵە لەلایەن ئەلیس ریڤەرسەوە بۆی دروست بکرێت، تەنانەت بە جۆرێک کە خەیاڵەکە تێکەڵ بە ڕاستیش ببێت. دەبینین کە کاتێک هەڵدەسێتەوە لە ژووری ئەوە، دواتر کە شتەکە دەخواتەوە لە ژووری دانیشتنەکە و کۆبوونەوەی ئەنجومەنەکەیە، یعنی دەبینین کە تەنانەت ئەو خەیاڵانە و ئەو جادووەی کە دەخاتە سەر مێشکی تەنانەت لە ڕاستیشدا بۆی ڕوو دەدەن، لە ڕاستیشدا بەسەن کار لە ژیانی دەکەن، کار لە بڵێن مێشک و خەیاڵی دیمن تارگەریان دەکەن. هەر بۆیە دەزانین کە کەسایەتێکی بڵێن جادووی زیرەکە لەو بابەتە و دەتوانێت بە باشی کۆنترۆلی دیمن تارگەریان بکات. لەلایەش تریش ئەو خەیاڵانە کە بۆ دیمن دروست دەبن بەهۆی قەڵاکەوەیە، چونکە قەڵای هارنهۆڵ قەڵایەکی بڵێ شومە، تەنانەت لەوێ ئەلستیڤەرسیش باس لەوە دەکا قەڵایەکی شومە. قەڵاکە لەبەرچی شومە؟ لەبەر ئەوەی لە کۆندا هارن هۆرە کەسایەتێک بوو کە قەڵاکەی بنیات ناوە، قەڵاکەی لەسەر دارەکانی ئەو دارە پیرۆزەکان بنیات ناوە کە داری سوورن، ها ئەو پەلکە سوورەکانیان هەیە پێی دەڵێن weirwood tree، دارەکەی لەسەر ئەو بنیات ناوە. بۆیە وا پێشبین دەکرێت، وا گومان دەکرێت کە ئەو شوێنە بووە بە شوێنێکی نەفرەت لێکراو. تەنانەت ئەو جێگایە کە دیمن تارگریانش لەسەری خەوتووە لە ناو بڵین کۆشکەکە هەر لە ئەو دارە دروست کراوە، هەر بۆیشە وای بۆ دەچین کە ئەو خەیاڵات و شتە بەهۆی ئەو دارەوە بێ کە دارێکی پیرۆزە و ئەوانیش لەوێ وەک بڵێن پیرۆزیەکەیان نەهێشتووە و خراپ بەکاری دێنن. جا دواتر دەبینین کاتێک ئەو شتە دەخواتەوە کە لە دەستی ئەلیستر ڤەرس پێی دەگات، دەچێت بۆ یەکسەر لە کاتی خواردنەوەکە یەکسەر دەکەوێتە ناو کۆبوونەوەکە. یعنی دەبینین کە تەنانەت ئەو شتانێک کە ئەو جادووی کە ئەلیستر ڤەرس لی دەکات تێکەڵ بەڕاستیەکانیشی بووە. لەوێ کەسایەتی ویلم بلاکوود دەبینین. ئەمە جیا بکەنەوە لە ساموێل بلاکوود. ساموێل بلاکوود کەسایەتیەکە لە کتێبەکە تا ئێستا لە زنجیرەکە هیچ پێشیان نەداوە، بەڵکو لە زنجیرەکە ئەو ویلم بلاکوودی پێشانداوە لە دوو شوێن، هەروەها داڤۆس بلاکوودی پێشانداوە. داڤۆس بلاکوود لە ئەڵقەی ڕابردوو بینیمان کە لەگەڵ براکنەکان کردیان بە شەڕ. داڤۆس بلاکوود ئەو کارکتەرە بوو، کارکتەری بلاکوودەکان کارکتەرێکی تازە دروستکراوە بوو، تەنیا بۆ زنجیرەکە دروستکرا بوو، لە کتێبەکە بۆی نەبوو، تەنیا لەوانەیە دەرکەوتنی لە هۆندا بوو بێت. ویلم بلاکوود بە منداڵی لە وەرزی یەکەم بینیمان کاتێک ڕێنریا لە ناو شانشین دەگەڕا تاکو پیاوێک بۆ خۆی بدۆزێتەوە، یەکێک لەوانێک کە داوای ئەوی کرد بریتی بوو لە ویلم بلاکوود. ئەوە بوو هەر لەوێش لەگەڵ یەکێک لە براکنزەکان وەک بڵێن چێشمە چێشم لە نێوان دروست بوو، هەر بۆیشە بڵێن ئەو لایەنگری ڕنێریای کرد و لەوێوە دەتوانم بڵێم بلاکوودەکان بەگشتی لایەنگری ڕنێریا بوون، تەنانەت سوێنیشیان بۆ ڤسیریس خواردووە کە لایەنگری ڕنێریا بن. لە سەرەتای وەرزی یەکەمەوە بڵێن سوێندیان بۆ ڤسیریس خواردووە کە بلاکوودەکان لایەنگری ڕنێریا بکەن. جامیان ویلم بلاکوودی کە لە کۆندا بینیمان لە وەرزی یەکەم بینیمان، ئێستا هاتووتەوە گەورە بووە وەکو نوێنەرایەتی بلاکوودەکان هاتووە کە سوپایەک بۆ دیمن تارگریان بڵێن دروست بکەن، ئەویش وەک بڵێن جۆرێک لە بەڵێنی ئەو سوپایە پێدەدات. هەر لەوێ دیمن تارگریان دیسان خەیاڵی زیاتر دەبینێت، تێدەگەین کە ئەو کۆشکە و برنجادوەکانی ئالیس ریڤەرز چەندە کاریان لە دیمن تارگریان کردووە. کاتێک هاوسەرە کۆنەکەی خۆی لە شێوازی خەیاڵ یەکێک لە غوڵامەکان دەبێتە هاوسەرە کۆنەکەی خۆی، تێدەگەین کە خەریکە ئەو خەیاڵاتانە چۆن کار لە ژیانی دیمن تارگریان دەکەن. دواتر ئێگۆن دەبینی کە زۆر وەڕەز بووە، دەبینی کە ئەنجومەنەکە بەبێ پرسکردن بە ئەو، بەبێ بەدواداچوون بە قسە و شتەکانی ئەو بە خۆیان بڕیار و شت دەدەن، باس لەوە دەکەن کە خەڵکی ئاسایی خەریکن وەڕەز دەبن لەبەر ئەوەی خواردن و شتیان پێناگا. پێشتر لە چەند ئەڵقەیەک پێشتر بینیمان کە لەبەر ئەوەی بازرگانی بۆ کینگزلاندینگ وەستێنراوە لەگەڵێت کۆلزلێریان ئەوانە بازرگانیان وەستاندووە، هەر بۆیە خەڵکەکە بەرەو هەژاری چوون. دەبینین لەوێ باس لەوە دەکەن کە خەڵکەکە خەریکن زیاتر بەرەو هەژاری دەچن. ئێگۆن تووڕە دەبێت کە بڵێن تووڕە دەبێت و وەڕەز دەبێت کە فرمانەکان بەو ناکرێن و هیچ قسەیەکی بەو ناکرێ، هەر بۆیە بە تووڕەیی دەڕوات و ئەنجومەنەکەش دوای ئەو بەردەوام دەبێت لە بڵێن گفتوگۆ شتەکانی خۆیان. جا کاتێک ئێگۆن دەڕوات دەبینێت کە ئەلیسنت لە ژوورەکەی ئەوە بەدوای هەندێک شتدا دەگەڕێ، شتەکانیش بە دیاریکراوی کتێبەکانی ڤسیرسن، بەڵام ئەو دەڵێ کە کتێبەکانم هەڵگرتوون، کتێبەکانی نەشتوانەوە تەنیا هەڵیگرتوون. جا دیسان دەزانین کە هێشتا ئەلیسنت بە دوای ڕاستیەکانەوەیە کە ئایا ئەم خەونی ئێگۆن و ئەو بابەتە بوونی هەیە یاخود نا. دوای ئەوە هەریەکە لە ئەلیسنت و ئێگۆن دادەنیشن. ئێگۆن تووڕە و عاجزە لەبەر ئەوەی فرمان و شتەکانی ئەو حسابیان بۆ ناکرێ، یاخود قسەکانی ئەو حسابیان بۆ ناکرێ و بڵێ فرمان لەو وەرناگیرێت، هەر بۆیەش هەر خەریکی خواردنەوە ئەوانەیە. بەڵام ئەلیسنتیش بە تایبەتی لەبەر بابەتی منداڵ بوون و شتەکان یاخود بڵێن ئەوەی کە دووگیان ئەوانەیە، ئەویش هەر خەریکی خواردنەوە ئەوانەیە. لەوێ لە جیاتی دڵدانەوە ئەو بابەتانە هەندێک دەتوانێت هەندێک قسەی ڕق بەڵام قسەی واقعی لەگەڵ ئێگۆن دەکا کە دەڵێت بۆ تۆ وەکو بڵێ هات لای خۆمان دەڵێن تۆ وەکو بەردەکەڕەیەک وایت، کەسێک نیت کە تەنیا بەوەی تاجەکەت خستۆتە سەر سەرت کەسێکی دانابی، بەڵکو تۆ تەنیا وەکو بووکەڵەیەک وایت کە لەسەر تەختەکە دانراویت، پێویستە فرمان و شتەکان لە ئێمە وەربگریت. تەنانەت باس لەوە دەکات کە هەریەکە لە خۆی و ئۆتۆ هایتاوەر پێشتر لەگەڵ فەرمانڕەوا و شتەکان ژیاون، هەر بۆیە ئەوان دەتوانن بڕیاری ڕاستەقینە و بڕیاری دروستتر بدەن. ئیشی ئێگۆن تەنیا ئەوەیە کە لەسەر تەختەکە دابنیشێت و هیچ نەکا. ئەمەش دەزانین بەمە ئێگۆن زۆر زۆر توڕە دەبێت و ئەوەی کە دواتر ئەنجامی دەدات کاردانەوەیەکی ئەو قسانەی ئەلیسنت. قەڵای ڕوکسرێس دەبینین کە ئەو قەڵایە کە جەنگە گەورەکەی لێ ڕوودەدات، دەبینین کە کریستن کۆڵ ئامادەی دەکات بۆ ئەوەی هێرش بکاتە سەر قەڵاکە. کاتێکیش گوێن هایتاوەر کە برای ئەلیسنتە پێی دەڵێت کە نابێت بە ڕۆژ هێرش بکەین، ئەو پێی دەڵێت کە نەخێر کاتێکی گونجاو ئامادەکاری دەکەین. لێرەش دەزانین کە ئەوان هەریەکە لە کریستن کۆڵ هەروەها ئەیمن تاگریان بەیەکەوە پلانی ئەویان داناوە کە هێرش بکەنە سەر ڕوکسرێس. پلانەکەش وازحە، پلانەکە بۆ ئەوەیە کە هێرش بکەنە سەر ئەو ناوچەیە، بەهۆیەوە ئەژدیهایەک ڕابکێشن و لە کۆتاییشدا وا بکەن لە ڕێی ڤێگارەوە ئەو ئەژدیهایە بکوژرێت. پلانەکەشیان تا ئاستێک سەرکەوتوو دەبێت، ئەوەیە دواتر دەبینین. بەڵام پێش ئەوە دەبینین کە ڕنێریا دەگەڕێتەوە ئەو کاتێک کە لە ئەڵقەی ڕابردوو چووە کینگز لاندینگ، لەوێ بڵین ئەلیسنتی بینی و دوایین گفتوگۆی لەگەڵ کرد بۆ ئەوەی کە ئاشتی پێک بێنێت. هەر لەوێش ڕاستیەکەی بە ئەلیسنت وت کە بابەتەکەی کە بڵێن ڤسیریس باسی ئێگۆنی کردووە خەونەی ئێگۆنی کۆن بووە نەک ئەوەی کە ئێگۆنی ئێستایە. جا لەوێ دەگەڕێتەوە و بڵێن ئەنجومەن دەبینێت کە گفتوگۆی ئەوان هەیە پێویستە ئەژدیهایەک بنێرن تاکو دژی کریستن کۆڵ بوەستنەوە. باس لەوە دەکەن کە کریستن کۆڵ هێرشی کردووەتە سەر ناوچەی دەسکندێڵ و کەسێکی لە خانەوادەی دارکلین کوشتووە کە ئەو کەسش دەکاتە باوکی پاسەوانی ڕنێریە. جا هەر بۆیەشە و لەبەر ئەو هێرشانەش کە خەریکە کریستن کۆڵ دەکاتە سەر ناوچەی ڕوکسرێست پێویستە کە ئەوان بڕیارێک بدەن. سەرەتا گلەیی ئەوە لە ڕنێریا دەکەن ئەو لە کوێ بووە، تەنانەت جسێریس کە من پێم وایە زۆر زۆر جوان دەوری پاشایەتی لێ دێت و زۆر زۆر جوان دەگونجێ کە ئەو ببێت بە پاشای داهاتوو، ڕاستی جێگرەوەیەکی زۆر نایابی ڕنێریایە. لەوێ گلەی ئەوە دەکات کە ئەو لە کوێ بووە و یاخود بۆ وا خۆی شاردۆتەوە، بەڵام ئەو ڕاستیەکانیان پێ دەڵێت کە چووە دوایین بڵێن ڕێککەوتنەکان لەگەڵ ئیسن بکە، بەڵام ئیتر هیچ ڕێککەوتنێک نەماوە، تەنیا شەڕ ماوە. جا بۆیە بڕیار ئەوە دەدەن کە ئەژدیهایەک بنێرن. کاتێک جێیس دەرێ من دەچم، ئەو ڕازی نابێت جێیس بچێت، چونکە تاکە منداڵێتی و تاکە بڵێ نوێنەرێتی کە مابێت. پێش ئەوە پێشنیاری خۆی دەکا، بەڵام ئەوانی تر هەمویان ڕەت دەکەنەوە، دەڵێن کە خەڵکەکە لەبەر تۆ لایەنگری ڕەشەکانیان کردووە، گەر تۆ بمری کەس نامێنێت کە ئەوان لایەنگری بکەن. لە کۆتاییدا ئەوەیە کە ڕێنیس ڕازی دەبێت کە یاخود بڵێن ڕێنیس پێشنیاری ئەوە دەکات کە ئەو بنێردێت بۆ شەڕەکە. وەک بڵێن لە سەیرکردنشتەکانیان هەمووان جۆرێک لە هەستێکی جیاواز و تایبەتیان هەیە بەرامبەر بەوە، بەرامبەر بەو بڕیارە ڕێنیس. بۆیە ڕێنیس پێشنیاری ئەوە دەکات چونکە ئەژدیهاکەی ئەو بڵێن ئەم بە ئەزمووندارترە و ئەزموونی زیاتری هەیە، تەنانەت خۆشی ئەزموونی زیاتری هەیە و ئەگەر بچێت بۆ شەڕەکە و بمرێت وەکو ئەوە نییە کە جێیس چووبێت کە لە داهاتوودا تەختی پاشایەتی بۆ ئەو دەگوازێتەوە یاخود ڕنێریا خۆی کە شاژنی ئێستایە، وەکو ئەوە نییە کە شتێکی بڵێن ئاوا گەورە مردبێ. هەر بۆیەشە مەترسیەکان لەگەڵ ڕێنیس کەمترن. ئێگۆن دەبینین کە تووڕێ و هێشتا خەریکی خواردنەوەیە، ئەو شوشەیە کە بەری دەداتەوە دەتوانم بڵێم جۆرێک لە وێندارکردنی زۆر جوانە کە شوشەکە زێڕیە وەکو ئەژدیهای ئەو، دەبین کە دواتر دەکەوێت و دەشچێت هەر بە هەمان شێوەی ئەژدیهای ئەوە کە دواتر دەبین ڕووداوەکان ڕوودەن، ڕێک ئەو ڕووداوانەیە کە لە ئەڵقەکە ڕوو دەدەن ڕێک لە ڕێی ئەم شوشەیە و پیشاندان. دەتوانم بڵێم تا ئاستێک پیشان دات کە ئێگۆن خۆی دەبێت بە لەناوبەری خۆی، ئەوەیە کە بەهۆی ئەمەوە، بەهۆی ئەوەی کە فەرامۆش دەکرێت و ئەو بابەتانە تووڕە دەبێت و لە کۆتاییدا بڕیار دەدات کە بڕوا. جا لەوێ سێ چوار سین پێکەوە پیشان دەدەن. لە لایەک دەبینین کە ڕنێریا باسی خەونەکە بۆ جێسی کوڕی دەکات، ئەمەش گواستنەوەی ئەو چیرۆکەی خەونەکەیە بۆ منداڵەکانی دواتر. جا تەبعەن گواستنەوەی بۆ جەیس تا ئاستێک ڕوون دەکاتەوە بۆچی لە گەیم ئۆف ثرۆنز ئەو خەونە باس ناکرێت تا کۆتاییەکەی کەس نازانێت خەونێکی وا هەیە. ئەو بابەتە جۆرێک لە spoil ی تێدایە، هەوڵ دەدەم ئەگەر لە کۆتاییدا مەجال هەبوو باسێک لەو بابەتە بکەم. دەبینین لەگەڵ ئەو قسانە دوو scene تر پیشاندا، ڕێنیس دەبینین کە لەگەڵ مەیلیس بەرەو شەڕ بەڕێ دەکەون، جۆرێک لە جدیبوونی پێوە دیارە، وەک بڵێن کە هەستێکی خواحافیزی ئەوانە بێ. لە بەرامبەریشدا ئێگۆن بە عەکسەوە زۆر هەڵەشانە دیارە، وەک ئەوەی کە شتەکەی بە گاڵتە وەرگرتبێ. دواتر جەنگی ڕوکس ڕێست دەست پێ دەکات و کریستن کۆڵ و ئەوان دەگەن بە ڕوکس ڕێست. لەوێ خانەوادەی ستۆتن ئەو ناوچەیە بەڕێوە دەبەن کە یەکێک لە ئەندامانی ئەنجومەنی ڕنێریا بریتی بوو لە ئەو کەسایەتێک کە لە خانەوادەی ستۆتنە. لەوێ دەبینین دواتر مەیلیس و مەیلیس کە لە دراگۆنستۆنەوە لەولاشەوە. ئێگۆن لە کینگز لاندینگ بەڕێ دەکەون بۆ شەڕەکە. برای ئەلیسێنت وا هەست دەکات کە ئەوان تێکەوتوون و ئەوە ئەژدیها هاتوو ئیتر هەموویان لەناو دەبا. کریستن کۆڵ پلانەکەی خۆی بەجێبەجێ دەکات و ئاماژە بۆ ئێمن دەنێرێت کە بە ئەژدیهاکەی خۆی بێت. ئەوەیە کە ئێمن دەبینین کە لە شوێنێک لە ناو دارستانەکە خۆی شاردۆتەوە و چاوەڕێیە تاکوو یەکێک لە ئەژدیهاکان بێت و هێرش بکاتە سەری. کاتێک بڵێن ئێگۆن لەسەر سەنفایەرە بەسەر سەری بڵێن ئێمند و ئەواندا دەڕوات. تاوان ئەوان نازان کە ئێگۆن خۆی دێت، بۆیە ئێمند پێی دەڵێت کە بڕیارێکی گەمژانەی داوە کە ئەو شتە دەکات، یان دەزانێت کە ئێگۆن هاتووە و دەزانێت کە بڕیارێکی گەمژەی داوە، بەڵام خۆی تاخی دەکات. ئەمە دووبارە ئەوەی ئەو حەزە دەردەخات کە پێشتریش بۆ دیمن گوت بووم کە حەزی ئەوەی هەیە شوێنی ڕێنریا بگرێتەوە. تێدەگەن کە ئێمندیش حەزی ئەوە هەیە کە شوێنی ئێگۆن بگرێتەوە. تەنانەت لە وەرزی ڕابردوو چەند جارێک بینیمان کە باسی ئەوە دەکرد کە ئەو شایەنترە بچێتە ئەو شوێنە، چەند جارێک لەلایەن ئێگۆنەوە گاڵتەی پێکراوە، لە ئەڵقەی ڕابردوو بینیمان کە گاڵتەی پێکرا. بۆیە هیچ بڵێم هیچ خۆشەویستیەک لە نێوانیان نییە، تەنانەت هەر بۆیشە تۆزێک تاخیر دەکات کە بەدوای ئێگۆندا بچێ، وەک ئەوەی کە جۆرە حەزێکی هەبێت کە ئێگۆن و مەیلیس یاخود ئێگۆن و ڕێنیس بە هەردوو ئەژدیهاکانی خۆیان ڕووبەڕووی یەکتر ببنەوە. ئەوەیە کە ڕووبەڕووی یەکتریش دەبنەوە. ئەژدیهاکەی ڕێنیس کە بریتیە لە مەیلی زۆر خراپ بە ئەژدیهاکەی ئێگۆن دەکات کە بریتیە لە سەنفایەر، تەنانەت بڵێن سروشتی هەمووی دەدڕێت و وەک بڵێن جۆرێک دووکە لێ هەڵدەستێت، تەنانەت ئەوەش کە لە ناخیتی لەبەر گەرم بوونی هەمووی دەکەوێت و خەڵکانی ژێرەوە دەسوتێن. کاتێک ئەو دوان لەگەڵی شەڕ دەکەن زۆر بە جوانی دەبینی کە ڤێگار هەڵدەستێت لە حەماسەتێکی زۆر زۆر تایبەت، لە سینێکی زۆر زۆر ناوازە کە خەڵکەکە زۆر زۆر دەترسێن، ئەوانەی کە لە خوارە سەرباز و شتەکان زۆر زۆر دەترسێن لە قەبارەی ئەژدیهاکە، پیشان دەدات کە ئەژدیهایە چەندە قەبارە گەورەیە. ڤێگار دەبینی کە هێرش دەباتە سەر هەریەکە لە مەیلیس و ڕێنیس، لەوەیە کە تەنانەت زیاتر بەوان دڵنیا دەبێتەوە کە هیچ خۆشەویستێکی بۆ ئێگۆن نییە. کاتێک تەنانەت ئێگۆن دەبینێت بە ئارەزووی خۆی ئاگر لێ بەردەدات، یعنی تەنانەت حساب بۆش ناکات کە ئێگۆنیش ناو شەڕەکەیە. لەگەڵ ئەم ئاگر تێبەردانە و ئەم شەڕە سەنفایەر زۆر بریندار دەبێ، هەر بۆیەشە بەخۆی و بە ئێگۆن دەکەونە خوارەوە و دەکەون ناو دارستانەکە. لەو کاتەدا مەیلیس دەتوانێت بڕوا، دەتوانێت ئەمە بەمە بڵێ کە جەنگەکەی بردوتەوە لەبەر ئەوەی ئێگۆن مرد و تازە بڵێن یاخود بڵێن ئێگۆن کەوت و سەنفایەرش لەگەڵی کەوت، بەڵام ناڕوات وەک ئەوەی کە بیەوێت کە ڤێگاریش ناوبە، بەڵام هەستێکی هەیە کە لەوانەیە خۆش ناو بچێ، هەر بۆیە هێرش دەکاتەوە سەر ڤێگار و ئەیمەند. لەوێ شەڕێکی زۆر زۆر جوان دەبین لە نێوان ئەو دوانە، تا ئاستێکی زۆر دەتوان بڵێن مەیلیس بەهۆی داناییەکەیەوە بەهۆی ئەزمونەکەیەوە سەرکەوتوو دەبێت تا ئەو کاتێک کە ڤێگار یاخود بڵێن ئەیمەند تەڵی بۆ دادەنێتەوە و لە ڕێی ڤێگارەوە و بە جۆرێک لە هێرش پێچەوانە بڵێن هێرش دەکاتە سەر مەیلیس و ملی دەگرێت. ئەو کاتێک کە ملی مەیلیس دەگرێت ئیتر ڕێنیس دەزانێت کە هیچ دەرباز بوون و هیچ چارەیەکی نییە و ئەژدیهاکەی دەمرێت و خۆشی لەگەڵ ئەژدیهاکە دەکەوێتە خوارەوە و ئەمە دەبێتە دوایین بینین و لەو کاتە ڕێنیس بە تەواوی دەمرێت کە لە کتێبەکە باس لەوە دەکات کە لە ساڵی یاخود بڵێن لە 55 ساڵی ڕێنیس کۆچی دوایی دەکات. جا هەر لەناو ئەو شەڕەش دەبینین کە کریستن کۆل تەنانەت هەڵدێت ڕادەکات لەو شەڕ و لەو جەنگە. تێدەگەین کە کریستن کۆل کەسێکی وا بەغیرەت و بوێر نییە. دوای ئەوەی کە لە شەڕەکەش هەڵدێت و لە ڕێی پێکدادان و شتەکانەوە دەکەوێت، دوای شەڕەکە هەڵدەستێتەوە. کە هەڵدەستێتەوە دەبینێت کە مەیلیس کەوتۆتە سەر قەڵاکە، ئەو قەڵایە کە لە ڕوکس ئێستا کەوتۆتە سەر قەڵاکە و برند تا ئاستێک ناوچووە. ڤێگار دیار نییە، دەچێتە ئەو شوێنێک کە سەنفایەر لێکەوت و ئێگۆن لەگەڵی کەوت. جا لەوێ شتێکی زۆر زۆر جوان، یعنی دیتێلێکی زۆر جوان بەدی دەکرێت کە دەبینین ئەیمەند شمشێرەکەی دەستە، نازانێت کە ئەو شمشێری بۆچی ئایا دەیەوێت بچێت تەواو ئێگۆن بە تەواوی لەناو ببات یاخود نا. بەڵام کە کریستن کۆڵ دەیبینێ شمشێرەکە دەخاتەوە شوێنی خۆی و هەر لەوێش خەنجەری ئەو خەنجەرە دەبینێتەوە کە لە ئێگۆنەوە مابوویەوە کە پێی دەڵێن کاتسپە و ئەو خەنجەرە دەبینێتەوە کە بڵێن چیرۆکەی لەسرە یاخود بڵێن ئەو خەونە ئێگۆنی لەسرە. ئەو خەنجەرە هەڵدەگرێت و ئاماژە بۆ کریستن کۆڵ دەکات کە دەڵێ ئێگۆن لەو شوێنەیە. جاکە خەنجەرەکە هەڵدەگرێت دواتر یەکسەر خۆی دەڕوات، یعنی هیچ خۆشەویستێکی بۆ ئێگۆن نییە، دەزانێت کە تەنانەت خۆی بۆ هۆکارێکی زۆر سەرەکی کە ئێگۆن بمرێت، بۆیە یەکسەر وازی دێنێت و دەڕوات. کریستن کۆڵ دەمێنێتەوە لەسەر ئەو ئەژدیهای سەنفایەر. و لە ناویشدا یاخود لە خوار ئەژدیهاکەش ئێگۆن کەوتووە بە برینداری. بەم شێوەیە ئەڵقەکە بە کۆتا دێت. پێش ئەوەی ڤیدیۆکە بە کۆتا بێنم چەند بابەتێک کە لەوانەیە spoil یان تێدا بێ. یەکێک لەوانە بۆچی خەونەکە خەونی ئێگۆن تا ئێستا بڵێن یاخود لە سەردەمی Game of Thrones بوون نییە، لەبەر ئەوەی جەیس تارگریان کە دەکاتە کوڕی رینێر تارگریان یەکێک دەبێت لەوانێک کە لەناو جەنگە ناوخۆیەکە دەمرن، واتە ئەویش تا کۆتایی نابێت بە پاشا و ئەویش نامێنێت و لە جەنگەکەدا دەکوژرێت و دەمرێت. بابەتێکی تر هەیە ئایا دوای ئەم ڕووداوانە چی ڕوودەدات و لە ئەڵقەکانی داهاتوو چی ڕوودەدات؟ تەبعەن ئەیمەند لەبەر ئەوەی ئێگۆن زۆر بریندار دەبێت، تەنانەت دەڵێت کە جلوبەرگە ئاسنەکانی لەگەڵ لاشەی تێکەڵاو دەبن، ئەوەی کە لەسەر سەریەتی تێکەڵ بە سەری دەبێت، بۆیە تا زیاتر لە ساڵێک هەر لەسەر تەختەکەی دەکەوێت و لە ڕێی مونتی و ئەوانەوە تەنیا بڵێن دەخەوێت. لە جێی ئەوەوە ئێمەند وەکو پاشا هەڵدەبژێردرێت، بەڵام وەکو پاشا بڵێن مامەڵە لەگەڵ خۆی ناکات، بەڵکو وەکو پارێزەری شانشین مامەڵە دەکات. کریستن کۆڵیش هەر وەکو جێگر و ڕاوێژکاری پاشا دەمێنێتەوە. ئەمە دەبێت لە داهاتوودا ببینین ئەگەر گۆڕانکاریی تێ نەکرابێت بەم شێوەیە ڕوودەدات. جا تەبعەن ئەم ئەڵقەیە بەڕاستی ئەڵقەیەک بوو نەک بێ هیواکەر نەبوو، بەڵکو تەواو تەواو بەپێی هیوایەکان هاتەوە، تەواو تەواو ناوازە بوو. بەڕاستی ئەوەی کە لە کۆتاییدا لە ڕێی جەنگی ڕوکس ڕێستەوە ڕوویدا یەکێک بوو لە جوانترین scene ەکان کە تا ئێستا لە تەلەڤیزیۆن بینابێت. ئەوانەی کە کتێبەکەیان خوێندۆتەوە وەکو من، هەرچەندە بەخۆ جیاوازێکی وای تێدانەوە، بەڵام ئەگەر جیاوازی تێدا بوو پێم وابێ قایلکەر بوو جیاوازیەکان، یعنی گونجاو بوو، بە تایبەتیش لە ڕێی ئەو پیشاندانە جوانی ئەو جەنگی ئەژدیهایانە بەڕاستی شتێکی زۆر زۆر جوان بوو. ئەو سەمایە کە ئەژدیهاکان لە ئاسمان دەیان کرد زۆر زۆر جوان بوو، یعنی تەنانەت لە کۆتاییەکەی کە دەبینین سەنفایر کەوتووە، ئێگۆن لە خوارەوە کەوتووە بە برینداری، تەنانەت شێوازی دانیشتنی سەنفایر و ئەوانە زۆر زۆر جوان لەگەڵ کتێبەکە دەگونجێ. یعنی بەگشتی ئەو لێکدانەی ئەژدیهاکان، تەنانەت هەندێک fan art و شتی وا دروست کرابوون، ڕێک دەتوانم بڵێم وەکو ئەوانە ئەو لێکدانەی هەریەکە لە ڤێگار و مەیلیس زۆر بە جوانی بڵێن پیشاندانی ئەو جەنگی ئەژدیهایانە، ئەو Dance of the Dragon ە بوو کە ئێمە لە مێژوو چاوەڕێمان دەکرد. بەڕاستی دەتوانم بڵێم یەکێک بوو لە باشترین ئەڵقەکانی House of Dragon تا ئێستا، ئەگەر باشترین نەبوو بێت. بیرەوەریەکانی Game of Thrones بیرهێنامەوە ئەو کاتێک کە دنێریس بە ئەژدیهاکەی خۆی بەناو سوپاکاندا دەکەوت، یاخود چەند بابەتێکی تری سەرنجڕاکێشمان کە لە Game of Thrones بینی. بەڕاستی لەم ئەڵقەیە زۆر زۆر بە جوانی پیشانداوین لە ڕێی دەرهێنان و لە ڕێی چیرۆک و لە ڕێی پیشاندانێکی زۆر زۆر ناوازە. بەڕاستی دەتوانم بڵێم یەکێک بوو لە باشترین ئەڵقەکان کە تا ئێستا بینی بێتم. هەر بۆیەشە من دەی تەواو ئەم ئەڵقەیە دەدەم. من هیچ خەلێکم خۆم تێدا نەدیتەوە، چونکە بابەتەکە تەنیا ئەوە نییە کە بڵێن وڵات چی گۆڕا بوو، چی گۆڕانکاری شتێ نەکرا بوو، یاخود چیان لە کتێبەکە دەرهێنا بوو، ئەوانە شتێکی وایان دەرنەهێنا بوو. ئەوەش کە گۆڕانکاری پێکراوە لەوانەیە شتانەیەکی سەرنجڕاکێش بن لە داهاتوودا کاریگەری گرنگیان هەبێت. بەڵێ بەڕێزان، ئەمە شیکردنەوەی من بوو بۆ ئەڵقەی چوارەم کە ئەڵقەی زۆر ناوازە بوو لە زنجیرەی House of Dragon وەرزی دووەم. پێشتریش باسم کردووە و ئێوەش ئاگادارن ئەوانەی کە سەیری یوتیوبەکەم دەکەن، شیکردنەوەی هەموو ڤیدیۆکان هەموو ئەڵقەکان لە یوتیوب هەیە، یەکێکە ئەڵقەکان شیکردنەوەی بۆ دەکەم و دەتوانن بچن لەوێ سەیری بکەن. من سام ئەحمەدم، سوپاس.